ئای لەبەر سەر سینگت دەمرم، دەڵێی باخچە و پاوانە، لەبەر ئەو گەرمە دەمرم، پڕ لە مۆری و مەرجانە، زولفت دەڵێی قەترانە، کەسگەت لەسەر ملانە، ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە، لەسەر هیچ و خۆڕایی بۆ ئەم دیعدەکەی ژانە، بۆ چاوی تر هاوێژت بۆ دەمکەیتە نیشانە، نەکەی بڕۆی جێم بێڵی ماڵم بێ تۆ وێرانە، جوانی وەک تۆم نەدیتیە لەناو هەرچی ئینسانە، ئەوەی تۆی پێ جوان نەبێ بێ دینە بێ ئیمانە، لەتاو بەژنێ باریکت حاڵی من پەرێشانە، کەینێ قەولم پێ دەدەی دڵم تێنووی جێژوانە، هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ مێوانە، مامۆستا فەرمان نەشاد شاد بێ ئەو گەنجە زوانە، ئەو ساڵ یادەی پیرۆز بی دەڵێی ئاغا سوڵتانە، حوسێن بەستە پیازە لەگەڵ من شان بە شانە، برای عەقید خەوەریە سەروەرم کاک کارزانە، بۆ کارزان پەپای ئەو شۆ لێرە میوانە، پایەدار بن ئیشاڵڵا بۆم شاد بن ئەو دۆستانە، بۆ عەبۆی عاجی بەکری بەوی دەڵێن چاومانە، لاوەری چیوەیی پایەدار بێ خوایە یەک یەک و دانە دانە. هەی تێچێنەکەم خەلەیە وەخری دەکەم شەدەیە تێچێنەکەم خەلەیە وەخری دەکەم شەدەیە زەمبیل جێگای تۆبەیە یارێکی بە مەزەیە زاری دەڵێی بستەیە مەمکی وەک زەردەبەیە یارم مەلازادەیە ماڵیان لەسەر جادەیە گریام و پاڕامەوە پێم گوت ماچێکم دەیە دەیگوت مەلازادە عەیبە بۆ تۆ ئەو قسەیە هەڵی دەگرم و دەڕۆم مەزڵم لە دیبەگەیە لە خۆی دەکاڵێتەوە ئەو کراس و ئەو لەچکەیە مامۆستا فەرمان ناشاد دەیڵێم لەو کەلیمەیە مامۆستا فەرمان ناشاد بۆ تۆ ئەو کەلیمەیە شێخ ڕەوان بارزانی شێخ ڕەوان بارزانی بژی ئەو فەرماندەیە بۆ کاک بارزان قەساب ئەو بەندەم بۆ ئێوەیە بۆ کاک بارزانی قەساب کەلیمەم لە جێوەیە شێخ سەران دەدوێنم هەمووی بەخۆشیوەیە هەمووی بەخۆشیوەیە. ئای چەندی لە باڵای جوانە و ڕاس و کەوێ فیستانی دەڕۆ خۆی دەلەنجێنێ وەکی بەرخی عامدانی، خۆشە لا مێزگری لە ناو پوش و پاوانی، هەر من شێت و شەیدایمە و ئەویش لە من ناڕوانی، بریا و خەناو کەبام دەخشێ لە نێو مەمکانی، خۆشە دەستی لەملیکەی ماسکەی سەری کوڵمانی، دەترسێم پێکتی نەگەین جێم بێڵی بە ئاسانی، لەسەر باڵای پەروینێ تووشم دێ ماڵوێرانی، بۆ خۆزبێنی دەنێرم سەید ئەحمەد کاریتانی. بابی ئەو کچەم نەداتێ بمری بە بێ ئیمانی، ئەو ساڵ یادەی پیرۆز بێ بۆ مامۆستا فەرمانی، مامۆستا فەرمان نەشاد خۆم دەکەم بە قوربانی، بۆ کاک دەرباز جەمالیا بۆ خۆی و دۆستەکانی، بۆ ماڵێ عەمید چیچۆی بژین بە شادومانی، پایەدار بێ کاک ڕێگر چی هاتوون بە میوانی، شادی کاک بڵندیە بۆ خۆی و برایەکانی، ئەو بێ کەسەم خۆش دەوێ دوایێ نەڵێی نەیزانی، بێ کەسی عەمید چیچۆی دوور و درێژ و تولانی، دووبارە پەپاکان هەر بە شادی کارزانی، یادی ئەو فەرماندەیەی یادی دەکەم بە جوانی، سومبلی کوردستانە بە یادی شێخ ڕەوانی، خوا سەد ساڵی نەمرێنی بۆ شێخ ڕەوان بارزانی. هەیم بڵندی نابینەوی هێن شلکی نابی شەوی ئەوەی من دەیڵێم ئەوی هەر دەڵێ خەساکەوی بەس خۆزگەم بەو بەتانیەی شەوانە پێی داخەوی هەڵی دەگرم و دەڕۆم هەڵی دەگرم و دەڕۆم دەچمەوە بۆ مەسکەوی بۆ تۆمارگای ڕۆزایە ئەو بەندەی دەڵێم لەوی کاکە سارد دەدوێنم هەتا جادەی مەولەوی پارێزگاری هەولێر ئەو بەندە پێشکەش بەوی کاک ئومێد خۆشناوە کاک ئومێد خۆشناوە تیرت بەر دوژمن کەوی خەڵکی کەیفی خۆیەتی ئەمن زۆرم خۆش دەوی ئەمن زۆرم خۆش دەوی. بەو ئایەتە جەرگ و دڵم لە دلەتە ئەمن و ئیمانم وایە دەستارە من بەمنەتە خاچی هەولێرەی پێ بدەی هێشتا نیوە قیمەتە جاگەر خودا ئەبلداتێ دۆستی جوان لەر نیعمەتە شەوان لە تاسویانێ بەوای فۆنەی لە خەتە لەگەر ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە دەڵێم بۆ دێمە ژوانێ تا کەلێن و دەرفەتە جوابی من ناداتەوە دایمە لێم لە هەنزەتە مامۆستا فەرمان نەشاد ئەو دانیشتنە تایبەتە بۆ کاک عەلی دیاریە بەندەی وا لە خزمەتە بۆ عەلی دیاریە خۆشم دەوێ هەڵبەتە حوسێنی بەستە پیازەی ئەشهەد و بلیمەتە یادی بارزان قەساوی بەسام و بە هەیبەتە ئەو لەگەڵ شێخ سەرانی هیوای گەل و میللەتە هیوای گەل و میللەتە. هەی بۆ نایەیتە سەرینم با دڵم بە تۆ خۆش بێ بۆ نایەیتە سەرینم با دڵم بە تۆ خۆش بێ کیژۆڵەی لە سلێمانی قەولیان تا عەسرێ نابێ هەر کیژێکی کەم شەرتە لە قیامەت بە نەحلەت بێ زەلێی دەکا کارمەند وجودت بێ بەڵا بێ بۆ کاک کەرمەندی ساز ئەو بەندەم پێشکەشی بێ خاڵە ئێمن دەدوێنم خۆی و ئۆرگەکەی خۆش بێ کاک بەڵێنی کامێرە ئەو بەندەم پێشکەشی بێ بۆ عەلی دیارە کوردم نەدیوە وابێ کاک فریاد دەدوێنم ڕۆحم بە قوربانی بێ مامۆستا فەرمان ناشاد لەو شەوە هەمووی وابێ هەموو تەمەنی باقی وەکو ئەم شەوی وابێ کاک شێخ ڕەوان بارزانی ئەو بەندەم پێشکەشی بێ هیچ کوردێکم نەدیوە کوڕێکی ئاوا مەردی بێ بۆ کاک بارزان قەسابە با گلەیی لێم نەبێ شێخ سەران دەدوێنم هەمیشە پایەدار بێ عەمید چی چۆرکی لێرەیە زۆر بەخێر بێ عەمید خەبەر شێخانی شێخانیە پایەدار بێ دکتۆر دانا بەرزنجی هەمیشە و دایم وابێ دکتۆر بۆ بەرزی کۆیی بۆ دکتۆر بەرزی کۆیی هەموو شەوی ئاوا بێ کاک حسێنی بەستە پیاز قەت گلەیی لێم نابێ هەژار خۆرانی خۆش بێ ئەو بەندەم لەگەڵ ئەو بێ هیوا ڕەش پۆش نەمری پێم ناخۆشە ڕەش پۆش بێ پێم خۆشە ئەو دڵەی ئەو هەمیشە تەڕ و بڕ بێ کامەرانی سەیداوە با گلەیی لێم نەبێ نەمرێ ئەو شاعیرە نەمرێ ئەو شاعیرە وەک من هاتووە بەخێر بێ میوانی هەولێریانە هیچ کەم و کەسری نەبێ بۆ کاک دەربەست جەمال بۆ کاک دەرباز جەمال ئەو بەندەم پێشکەشی بێ بۆیە لە ئاخری وتم تا گلەیی لێم نەبێ. ئای تاکەی ئەو هەموو ڕازە و ئەو هەموو عیشوە و نازە و گەرم شەیدە جوانیتم ئەتۆش دوو چاوت بەعزە و لە فەیز و ژیناسیم دایک و ناوم شانازە و هەر ڕسمەکەم پۆست دەکرد دەینووسی وەڵا شازە و هەموو شەوان لە خەتا بێتاقەت و مەزعزە و چەندی لە باڵە جوانە ئەو کراسە گوڵ نازنازە هەرچەند جاری دەیبینم فولزەوم کەیفم سازە دوێنێ پێی گۆتم ناماز تخوا وەرە بمخوازە زۆر لە ماڵێ بێزارم غەمبارم بێ ئەندازە بۆ لەسەرم دادێخن هەزار دەرگا و دەروازە نایەڵی بێ مایە دەرێ داکم هێنعی لە بازە دین و ئیمانی نییە بابم دەڵێی بەرازە مامۆستا فەرمان ناشاد لا نادەم لەو ڕێبازە کاک فریاد لێرەیە ئیشاڵە سەرفرازە برای کاکە حوسێنیە کاک حوسێن بەستە پیازە فریادم خۆش دەوێ لە نێو هەولێرە شازە لە خۆشی ئەو حوسێنەی وعدەیڵێم لەو ئاوازە هەژاری خۆرانی لا نادەم لەو ڕێبازە بۆ کاک هیوا ڕەشپۆشە کار لە کاران ترازە کامەران سەیداوە و ئاغای من کاک دەربازە ئەو شاعیرە لیارەیە چاوی من کاک دەربازە مامۆستا مەلازادەش لە مثلی هەڵۆ بازە. هەی ناوە لەیلا چە جوانە دڵ شێتی ئەو نێوەیە ناوت لەیلا چە جوانە دڵ شێتی ئەو نێوەیە گوڵمەت وەکو گوڵاڵە سوور بووە لەو کێوەیە زەردەخەنەی بۆ دەکا دا لەسەر ئەو لێوەیە بەندی مەلا زادەیە. ناشاد ئەو بەندەم بۆ ئێوەیە. ئامانج یاخی دەیڵێ کەلیمەی لە جێوەیە. ئێمە لێرە دەوەستین خەڵکی کەش بەڕێوەیە. ئێمە لێرە دەوەستین خەڵکی کەش بەڕێوەیە. هونەرمەندی کەش هەیە لە خزمەتی ئێوەیە. لە خزمەتی ئێوەیە.